بەرەزان خۆشویستان لەوانی کە داتنەوە لاتان بۆ هیچ چۆنەتی باسکردنی کە چۆن بزانی فەیسبوک و ئینستاگرامەکەمان کەی دروست کراوە ساتە لە فەیسبوکەوە دەست پێکەین ئەچینە ناو پرۆفایلی خۆمان هێنە ئەم بەشەوە ئەگەر دیارنەوەی ئێستامان پێشتر کردوومە چینە ئیدیت پابلیک دیتێڵس لێرەدا دێنە ئەم بەشە کە نووسراوە دیتێڵس ئیدیتەکەین لێرە ئەچینە بەشی ریلیشنشیپ ئەوە ئەکەین پاشان لێرە بەشێک هەڵبژێری ئێستا من سینگڵم هەڵبژار تۆ توانی شتێکی کە بەڵی خۆت هەڵبژێری پاشان سەیڤەکەی من پێشتر کردوومە پاشان کە سەیڤی کرد لێرە ئین دروستە بێ ئەمە دروستە بێ نووسێ جۆین ئۆگەست 2019 ئەو کاتە هێنم کردوە سەحەکەی لێ ئێوی و پاشان سەیڤەکەی بەزە بێ پەبلیک بێ ئاگادار بە ئەمە ئەبێ کە ئەمەت کرد ئەمە پەبلیک بێت پاشان سەیڤەکەی ببورن سەیڤەکەی پاشان ئێستا ئەگە بچین ناو پرۆفایلەکەمان ئەبینین لێرە نووسراوە جۆین ئۆگەست 2019 یان ڕێگایەکی ترمان هەیە ئەتوانین بچینە سێتینگی فەیسبووک پاشان لێرەدا سێتینگ پرایڤەسی سێتینگس دێنە خوارەوە تا ئەگەین بە بەشی ئەکسێس یۆر ئینفۆرمەیشن لێرەدا دێنە خوارەوە ئەم بەشە ئەکەین پێرسۆنال ئینفۆرمەیشن لێرە بە دەقیقی پێمان ئەڵێ لە 5 جینوی 2019 تۆ ئەم فەیسبووکەت دروست کردووە لەوێ پێت ئەڵێ ئێستا ئینستاگرامیش باسەکەم سەلای ئینستاگرامیش باسەکەم سەرتا چینە سەر ئەم سێخەتە پاشان سێتینگس لێرە ئەچینە سەر بەشی سیکوێریتی ئەچینە ئەم بەشە ئەکسێس داتا چاوەڕێیەکەین تا ئەم بەشە ئەکرێتەوە لێرە هەموو بەشەکانمان زانیاریمان پێی ئەڵێ پێشتر باشی ئەم بەشانەمان کردووە ئەکاونت ئینفۆرمەیشن دەیت جۆینە ئەنێ ئەڵێ مانگی جوونی 28 جوونی 2015 ساعت 14 ئەم ئەکاونتە دروست کراوە لێرە هەندێک بەشی کرد پێی ئەڵێ لێرە ئەڵێ چەند جار پاسوەرد گۆڕیوە لێرە چەند جار ئیمێڵت گۆڕیوە لێرە ژمارە تەلەفۆن لێرە بەروای لەدایک بوون لەمانە پێت ئەڵێ یوزەرنەیمەکە چەند جار گۆڕیوتە فۆڵ نەیم بە هەمان شێوە بایۆ تێکستەکانی ئەوی کە لە بایۆ دادناویت زۆر زانیاری تریشت پێی ئەڵێ ریکوێستت بۆ کێ ناردووە کێ نەوانی تۆیان فۆلۆ کردووە هەرچی زانیاری هەیە لەم بەشە پێت ئەڵێ هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەکتە